زۆر وەسف ئەکرا کە پرۆگرامێکی زۆر باش و پێشکەوتووە. هەر بەڕاستیش بەو شێوەیە بوو کە بەشداریم کردووە، زۆر زۆر سوودم لێ بینیوە. بەڵام لەگەڵ ئەم دەورەیە، لەگەڵ ئەم پرۆگرامەیە، لەگەڵ ئەوەی کە 2 مانگیشە بەردەوامم لەگەڵیان، بە جدی ئاستی ئینگلیزیەکەم زۆر زۆر بەرەو پێش چووە. بە جدی یعنی یەکێکە لە پرۆگرامە perfect ەکان، ئەگەر لەگەڵی بەردەوام بیت، پێم وایە کە زۆر لەوە زیاتر بەدەستهێنی کە خۆت چاوەڕێ ئەەکەیت. مامۆستاکان و ستاف زۆر زۆر بە ئەزمون و زۆر زۆر هاوکارن، بە جدی زۆر خۆیان ماندوو ئەکەن. ئەنی ئەو حەقەی کە وەری ئەگرن، پێم وایە هیچ نییە لە چاو ئەو هەموو ماندووبوونەی کە لەگەڵمان ئەیدەن و کە هاوکاریمانەکەن. من وەکو خۆم زۆر لیان ڕازی نیم، بەڵکو زۆر زۆر لیان ڕازیم، چونکە بە جدی ستافێکن، کۆمەڵێ مامۆستای بەڕێز و بە ئیحترامن کە بە جدی شایانی ئەوەن کە هەموو مانگی خەڵاتی ڕێزلێنانیان بکرێت، چونکە بەدڵ هاوکاریمانەکەن بۆ ئەوەی فێری زمانەکە ببین و ئاسانکاریمان بۆکەن، ڕێگای باشمان نیشانەدەن و خۆیان زۆر ماندوو ئەکەن لەگەڵمان. و لە کۆتایی ئەمەوێ بڵێم کە بەجدی پرۆگرامێکە شایانی تاقیکردنەوەی. ئەتوانم بڵێم لە کوردستانە لە ئێستا باشترین پرۆگرامی فێربوونی زمانە، فێربوونی زمانی ئینگلیزیە، چونکە بەجدی بە تەواوەتی هاوکاریت ئەکەن. هەر سعرێکی پێ بدەیت هێشتان کەمە. سڵاو لە ئێوەش، ناوم چیا محەممەدە، بواری وەرگێڕانم تەواو کردووە لە زمانی تورکی و زۆر حەزم کرد لەم پرۆگرامە بەشداری بکەم، چونکە بەجدی زۆر وەسف ئەکرا کە پرۆگرامێکی زۆر باش و پێشکەوتووە. هەر بەڕاستیش بەو شێوەیە بوو کە بەشداریم کردووە، زۆر زۆر سوودم لێ بینیوە. و لەلایەکی ترەوە کە هەندێک با بڵین هەنێک هۆکاری تایبەتی خۆمە هەبوو، یەکێک لەوانە کە بتوانم هەلی کاری باشتر بەدەست بهێنم بەهۆی زمانی ئینگلیزیەوە، چونکە خۆتان نەزان لەم ڕۆژە پێ فێربوونی زمان یەکێکە، بە تایبەت زمانی ئینگلیزی، یەکێکە لە مەرجە باڵاکان بۆ بەدەستهێنانی ئیشێکی باش. و من لەم کۆرسەیە لە ئێستا لە level ی دووم، با بڵین لە مانگی دووهەمە، بەڵام بە جدی زۆر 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 ئیسفادەم کردووە. من خۆم یەکێکم لەو کەسانی کە ئینگلیزیم با بڵێن لە ئاستی سەرەتاییش نەبوو، زۆر زۆر ینی هیچم دەربارەی ئینگلیزی نەئەزانی، چونکە من خوێندنم ئینگلیزی نەبووە، با بڵێن هینین قوتابخانەم و هیچ زانکۆشم ئینگلیزی نەبووە، تورکی بووە، بۆیە ئینگلیزی زۆر زۆر خراپ بووم. بەڵام لەگەڵ ئەم دەورەیە، لەگەڵ ئەم پرۆگرامەیە، لەگەڵ ئەوەی کە 2 مانگیشە بەردەوامم لەگەڵیان، بە جدی ئاستی ئینگلیزیەکەم زۆر زۆر بەرەو پێش چووە. بە جدی یعنی یەکێکە لە پرۆگرامە perfect ەکان، ئەگەر لەگەڵی بەردەوام بیت، پێم وایە کە زۆر لەوە زیاتر بەدەستهێنی کە خۆت چاوەڕێ ئەەکەیت. ینی چاوەڕێم ئەکرد کە پرۆگرامەکە زۆر لەوە، ینی بڵم زۆر چاوەڕێم ئەکرد بەو دەرەجە باشتر بێ، ینی زۆر زۆر لەوە باشتر بوو کە پێشبینیم ئەکرد. مامۆستاکان و ستاف زۆر زۆر بە ئەزمون و زۆر زۆر هاوکارن، بە جدی زۆر خۆیان ماندوو ئەکەن. ینی ئەو حەقەی کە وەری ئەگرن، پێم وایە هیچ نییە لە چاو ئەو هەموو ماندووبوونەی کە لەگەڵمان ئەیدەن و کە هاوکاریمانەکەن. من وەکو خۆم زۆر لیان ڕازی نیم، بەڵکو زۆر زۆر لیان ڕازیم، چونکە بە جدی ستافێکن، کۆمەڵێ مامۆستای بەڕێز و بە ئیحترامن کە بە جدی شایانی ئەوەن کە هەموو مانگی خەڵاتی ڕێزلێنانیان بکرێت، چونکە بەدڵ هاوکاریمانەکەن بۆ ئەوەی فێری زمانەکە ببین و ئاسانکاریمان بۆکەن، ڕێگای باشمان نیشانەدەن و خۆیان زۆر ماندوو ئەکەن لەگەڵمان. و لە کۆتایی ئەمەوێ بڵێم کە بەجدی پرۆگرامێکە شایانی تاقیکردنەوەی. ئەتوانم بڵێم لە کوردستانە لە ئێستا باشترین پرۆگرامی فێربوونی زمانە، فێربوونی زمانی ئینگلیزیە، چونکە بەجدی بە تەواوەتی هاوکاریت ئەکەن. هەر سعرێکی پێ بدەیت هێشتان کەمە، چونکە هەم ستاف هەم مامۆستایان زۆر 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 هاوکارتن. من وەکو خۆم هیچیشم لە ئینگلیزی نەئەزانی، زۆر زۆر خراپ بووم لە ئینگلیزیا، چونکە بە هیچ جۆرێک بەرکەوتم لەگەڵ زمانی ئینگلیزی ینی زۆر زۆر کەم بوو. پێشتر لە قوتابخانەش کە بەرکەوتنەوە بوو، هیچ خۆم حەزم لێ نەکرد، بەڵام دوای خوێندن کە خوێندنم تەواو کرد، زۆر حەزم کرد فێر ببم. ینی لەگەڵیان زۆر زۆر بەرەو پێش چووم. وەکو وتم من پێشتر تەنانەت هەڵەیە بەس یەسوونەوە مەزانی، ئێستا زۆر زۆر باشم لە تەنانەت لە کەسانێک لەوانەیە بڵم لە کاتێکە من هێشتا مانگی دووەمی بەڵێن پرۆگرامەکەشم تەواو نەکردووە، لە زۆر کەس باشترم کە بۆ نمونە خۆیان مەنهەجیان ئینگلیزیە. بەڵام لەگەڵ هەموو ئەوانەشە، لەسەر و هەموو ئەوانەشەوە، باشی و بەڕێزی ستاف، هەوڵدانی ستاف لەگەڵمان بە جدی جێگەی فەخر و شانازیە. من وەکو خۆم پێشنیار بۆ هەموو کەسێک ئەەکەم کە بەشداری، هەر کەسێک کە پێم ئەڵێت چ پرۆگرامێک باش، چی باشە بۆ چی بکەم بۆ فێربوونی ئینگلیزی، یەک ساڵم بەشداری ئەو کۆرسە بکە، چونکە لە ئێستا باشترین کۆرسە لە کوردستانە هەیە و ئەتوانی بە تەواوەتی ئیسفادەی لێ بکەی.